بو ئەم ساڵیش بۆ بۆ ساڵی داهاتوی خوێندنیش ئەم سندوقە لێرە بەردەوام دائەندرێت بۆ ئەوەی هەستین بە کۆکردنەوەی کۆمەک بەخشین بۆ کۆمەک بۆ توشبووانی شێرپەنجە بۆ ئەو منداڵانی کە لە نەخۆشخانەی ئیوان و ئەم ساڵ بۆی ئەو قەیرانەدارەوەی ڕووی کردووە لە هەرێمە و نەخۆشخانەیە پێویستی بە کۆمەک و یارمەتی زۆر بووە بۆیە ئەمەش لە قوتابخانەکەمان هەستاین بە کۆکردنەوەی کۆمەک بۆ ئەو نەخۆشانە ئەوەی گرنگە لێرەدا وەکو بەشی ژیانی فێرخوازان بۆ منداڵەکانمان ئەوەیە کە ڕایان بێنی لەسەر کۆمەڵێ بەهاو پێوەرە جیهانەکان و پێوەرە مرۆیەکان و لێرەدا ئەوەی گرنگە بەلامانەوە لەم پرۆسەیەدا منداڵەکان هەستن بە بەخشین و گرتێ بگەن لە گرنگی بەخشین و ئەوەی کە ئێستا منداڵێک چاوەڕوانی کۆمەڵی خەڵکە کە هەستن بە بەخشینی بڕێک پارە ئەگەر بە 250 دینارش بێت کە دەتوانی ژیانی کەسێک ڕزگار بکەین کە ئەمە شتێکی زۆر گرنگە بۆ ئێمە و بۆ منداڵەکانمانش.